من پڕم لە خەیاڵاتی دوور، لە بوو ژیانێکی پڕتر لە خۆم. دەمەوێ ژوورێکم هەبێ لە شوێنێکی دوور، لە نێو دارستان و دوور لە مرۆڤەکان بم. قژێکی درێژ، زمانێکی کورت، ژیانێکی ئازاد پڕ لە بوونی خۆم، لە شوێنێک کە پارەبوونی نەبێ. منیش وەکو باقی زیندەوەرەکان بژیم بە هەناسە. ئەم باسە دەمێکە لە مێشکی مندایە، خەیاڵی ژیانم هەر ئەوەندە ئەوهایە. ژینی بێکشوێ لە بوون و بێشەڕ و ڕشتنی خوێن و کۆمەڵگا دوور لە پوچ بوون و هەموو کاتێ هەر خۆم بوون. بەڵام لێرە زۆر لە خۆم قوڵ بووم، لێرە زۆر بە خۆمەوە ماندووم، لێرە زۆر تەنیایم بینی. گەرچی هەموو کات دەوروبەرم پڕ لە مرۆڤ بوون کە بە دوای کەسێک بوون تاوانباری کەن، کێ باشتر لە منی شێت بە قسە وێرانی کەن. ئاوادانی لێرە مانایەکی تایبەتی نییە، لەگەڵ ڕازی دڵی خۆم دەمەوێ ئاوادانی کەم. وەرە ڕۆیشتنێک بڕۆم گەڕانەوەی نەبێ، دوو لە ماڵە ژیانێک دروستکە نمونەی نەبێ. گەر تەنانەت پێویست بێ لەم هەسارەیە بڕۆین بۆ دنیاکە کەس دوو لە ئازیزانی نەبێ. من ئەمانەم پێکەوە دەوێ، گرنگ ئەمەیە کە هەوڵدەم و ئەوەی دەمەوێ. هەموو کات لەگەڵ خۆم خەریکی شەڕ لەسەر ویست و هەبوون، دڵ هەر زیاتری دەوێ. ئەم شێوانە هەروە بەردەوام بوو تا هاتی بوونە تۆکاری ئارامی شەوان بوو. نووسینی هەستەکانم تامی وەکو ژوان بوو، هەبوونی ژیان بوو بۆم. کاتێ یەکترمان نەدەناسی خەریکی چی بوون؟ من کە لە تەمەنی کەم لەبەر کێشەکان پیر بووم، تاریکی دنیامی گرت، کارەکانم ڕاوەستان لە بۆ ئەم تاریکیە تۆڕۆناکی بوو. من هەموو کات ترساوم لە نەبوونێت کە خۆم دووبارە لە دنیا تەنیا ببینم. من لەگەڵ تۆ هەموو دۆزەخێکە پێقبوڵە، باش دەزانم لەگەڵ تۆ بوون لە ناوی دۆزەخ دوورە. تۆ قەرەبووی کام تاڵی ژیانمی، قەرەبووی کام شەوی تاریکی؟ تۆ لە کام چیرۆکەوە هاتووی کە پەڕی لە ژیان، پەڕی لە هەست و ڕووناکی؟ تۆ قەرەبووی کام بەڵێنی، قەرەبووک لە بۆ بەتاڵی کام کەڵێنی کەوا منت زیندوو کرد لەم ژیانە ساردە، ڕوحم لە خۆڵی جێماوی کۆن هەڵدەتەکێنی؟ تۆ قەرەبووی کام تاڵی ژیانمی، قەرەبووی کام شەوی تاریکی؟ تۆ لە کام چیرۆکەوە هاتووی کە پەڕی لە ژیان، پەڕی لە هەست و ڕووناکی؟ تۆ قەرەبووی کام بەڵێنی، قەرەبووک لە بۆ بەتاڵی کام کەڵێنی کەوا منت زیندوو کرد لەم ژیانە ساردە، ڕوحم لە خۆڵی جێماوی کۆن هەڵدەتەکێنی؟ هەموو خەیاڵە دوورەکانت لەگەڵ تۆ نزیکن، هەموو ئامانجە دوورەکانت لەگەڵ من نزیکن. تەواوی خۆم تەرخانی دڵخۆشی ئێمە دەکەم، واتە جوانییەکانی ژیان لە ئێمە نزیکن. دڵنیا بە خۆشی بۆ ئێمە بەڕێوەیە ئەو کاتەی هەردووکمان هەموو کات پێکەوەین، کە دوو پێی بچووک لە نێو ماڵەوە دەسوڕێن و سەیری من دەکەی دەڵێی بەختەوەری لێرەیە. وەرە بە ڕوو لە یەک و پشت لە دنیا بین، ئێستا کە دەتوانین لە بۆ یەکتر دنیا بین. من لەگەڵ تۆ لە ژیان و دنیا ناترسم، ئێستا کە ئێمە خاوەن چوارچاوی دنیا بین. دەمهەوێ لە هەموو گۆشەیەکی ئەم وڵاتە بیرەوەریمان هەبێ پێکەوە. دەمهەوێ سەفەرێکی دوور و درێژ کەین، من بەم و تۆ بیت لە پێشەوە. گوێگرەکانم وێنەمان لەگەڵ دەگرن، ڕۆژنامەکان وێنەکانی ئێمە چاپ دەکەن. تەواوی کاتەکانی پێکەوە بوونمان دڵ و ڕۆحمان لە خەمەکانی دنیا پاک دەکەن. دەمهەوێ بزانی تۆ منت کردە خاوەنی هەرچی کە بۆ بەختەوەری پێردە، بۆیە وەک ئەستێرە دەدڕەوشێم لە تەواوی گەردوون. تۆ شەروە سەروەری دڵ بە، چۆن دەکرێ کە مرۆڤ وابێ؟ نە لەم خەیاڵە جوانتر نابێ. من بەم و تۆ بیت و ماڵێکی بچووک، دوو ئەڵقە و دوو دەست کە گیرۆدەی یەکن. من لەگەڵ تۆ خۆمم، ئیتر هیچی ترم ناوێ لە دنیا. خەم و کێشەکان کۆنن، ئێستا کە پێکەوەین جوانە دنیا. پێت وایە ئێمە پیریمان چۆن بێ؟ دڵمان تەر ئەگەر تەنیا پێستمان کۆن بێ. پێکەوە دادەنیشین لەگە شعرەکانی ناڵی تۆ، بخوێنە سەرم لەسەر پێیەکانی تۆ بێ. بێ ئاگا دەمینی لە هەموو دنیا، پێم وایە ئیتر کاتە بێ بۆ ئێمە کۆن بێ. ئەو کات کە ژیان لە بەرژەوەندی ئێمە بێ، تا پەنجەرەی دیدمان لە دنیا چاوی تۆ بێ. تۆ قەرەبووی کام تاڵی ژیانمی، قەرەبووی کام شەوی تاریکی؟ تۆ لە کام چیرۆکەوە هاتووی کە پەڕی لە ژیان، پەڕی لە هەست و ڕووناکی؟ تۆ قەرەبووی کام بەڵێنی، قەرەبووک لە بۆ بەتاڵی کام کەڵێنی کەوا منت زیندوو کرد لەم ژیانە ساردە، ڕوحم لە خۆڵی جێماوی کۆن هەڵدەتەکێنی؟ تۆ قەرەبووی کام تاڵی ژیانمی، قەرەبووی کام شەوی تاریکی؟ تۆ لە کام چیرۆکەوە هاتووی کە پەڕی لە ژیان، پەڕی لە هەست و ڕووناکی؟ تۆ قەرەبووی کام بەڵێنی، قەرەبووک لە بۆ بەتاڵی کام کەڵێنی کەوا منت زیندوو کرد لەم ژیانە ساردە، ڕوحم لە خۆڵی جێماوی کۆن هەڵدەتەکێنی؟ تۆ قەرەبووی کام تاڵی ژیانمی؟